ڕۆژ باش من یاقوبم تەمەنم 23 ساڵە و لە شاری بۆخۆم دادەنیشم. من کوردم، دایک و باوکم کوردی باکووری کوردستانن، خەڵکی ماردینن. من لێرە لە ئەڵمانیا لە دایک بووم. ئێستا لە زانکۆم بەشی زانستی کۆمەڵایەتی دەخوێنم. کەسێکی ناسراوم لە ڕێگەی سۆشیاڵ میدیا و میدیاکانەوە، چونکە من بە ئاشکرا دەڵێم کە هاوڕەگەزخوازم و کوردم و هەروەها موسڵمانیشم. هەمیشە دەمزانی کە خێزانەکەم دژی ئەوەن، خێزانەکەم لە گوندێکەوە هاتوون کە لەوە تێناگەن. دایکم کەسێکی بەتەمەنە، ئەو دیاردەیە ناناسێت و لە منداڵیەوە نەیبیستووە. بەڵام دایکم هەمیشە هەستی دەکرد کە من جیاوازم لەوانی دیکە نەدەچوو. هەر لە منداڵیەوە پێیان دەوتم هیچ باش نییە، خۆم دەکوژم ئەگەر تۆ ئەوە بیت. ئەوە قبول نەکراوە و دەچێ جەهەنەم و ئەوە حرامە و چەندین شتی دیکەش. منیش وەک ژن خۆم دەگۆڕی کە پێی دەڵێن دراک کینگ، پاشان وێنەم دەنار بۆ براکانم. ئەوان پیشانی خێزانەکەیان دەدا. بەڕاستی ئاسان نەبوو کە بۆم باسکردن تێنەدەگەیشت و زۆر تووشی شۆک بوون، زۆر نیگەران بوون. ئەمانە چەند نمونەیەکی جلەکانمە کاتێک کە خۆم دەکەم بە ژن لەبەریان دەکەم. کەسایەتی من وەک دراک کوین کەسایەتیەکی هونەری منە کە تەنها بۆ سەر ستەیج و شانۆ و بۆنەکان لەبەری دەکەم. واتە زۆر بە تۆقی میکیاژ دەکەم و ئەم جلانە لەبەر دەکەم. دوای ئەو مناسەبانە پاشان دەبمەوە بە پیاو. لەو کاتەوەی کە خۆم دەگۆڕم و میکیاژ دەکەم، کەسێکی بەهێزم و ئەوە توانام دەداتێ. دڵخۆشم و خۆم زۆر ئارامم. حەقم نییە خەڵک چی بیر دەکەنەوە. ئەوە زۆر هێز و توانام دەداتێ. Alle Berliner, ab heute seht ihr mich an den Bushaltestellen. In Berlin, Liebe ist Hilal und nicht Haram. Auf Insta habe ich ein neues Bild dazu, folge einigen zurück, die Spam. ئەو چالاکیەی بەرلین کە دەڵێن خۆشەویستی حەلاڵە، کە لە هەموو بەرلین نیشان دەدرێت کەسانی هاوڕەگەزخوازن، کەسانی ترانسجەندەرن، کەسانی جیاوازن. بۆ من ئەو چالاکیە گرینگە، چونکە موسڵمانە کۆنزەڤاتیڤەکان ئەوانە قبول ناکەن. بۆ من گرنگ بوو کە نیشانی بدەم کە من دەتوانم هاوڕەگەزخواز بم، ترانسجەندەر بم، هەروەها موسڵمانیش بم. کەس بۆی نییە بڕیار لەسەر ئەوە بدات، تەنیا خوای گەورە بڕیار دەدات، کەسی تر نا. بەداخەوە زۆربەی ئەو کەسانەی توندوتیژیان بەرامبەر دەکرێت پێیان دەوترێت تۆ بێ ئیمانیت، تۆ موسڵمان نیت، تۆ دروست نیت. من ئەوەم لا زۆر هەڵەیە، چونکە بە بیرو بۆچوونی من دەبێت هەموو یەکتر قبول بکەین. نابێت کەس دوورخرێتەوە و ناشرین بکرێت و ئازار بدرێت. بۆیە بە هیوام بەو سلۆگانەی بەرلین بتوانین زۆرتر تێگەیشتن و شەفافیەت بەدەست بهێنین. ئەوە ئامانجی منە لە پشتی ئەو چالاکیەی بەرلین. بەڵێ، پێش ناوبەر کوین جیپسیتان بینی، خەڵکی ماردین، بەڵام لێرە لە ئەڵمانیا ناسراو. ئەو داکۆکی لە مافی ئەوانە دەکات کە هاوڕەگەزخوازن یا ترانسجەندەرن یا جیاوازی جەندەریان هەیە بە گشتی. یاکوب بەخێربێ کوین جیپسی، لە بەرلین وێنەکانت هەڵواسراون، باسی تۆ دەکرێ، بەڵام تۆ لەوێدا دایکتت بیرە و بەدایکت دەڵێ پەیامەکە تێ بۆ دایکت دەڵێ دەزانم شانازین پێوە ناکەی. بۆچی پێت گرنگ بۆ پەیامە بۆ دایکت بنێری؟ ڕۆژ باش، it's such an honor to be here. Thank you first of all. شانازێکی گەورەیە بۆ من کە لێرەم. بەڵێ، کامپەینەکە لەبارەی ئەو بابەتە بوو، بەتایبەتی لە کاتێکدا کە ئێمە وەکو کۆمەڵگەی مسلمانی و هەروەها کۆمەڵگەیەکی کە کۆچبەرین لێرن، من خەڵکی ماردینم لە کوردستانەوە هاتووم و خانەوادەکەم هەمیشە خانەوادێکی کۆنسێڤەتیڤ بووە. بۆ نمونە، دایکم کەسێکی خوێنەوار نەبوو و هەروەها نەیدەزانی کە بارودۆخەکە چۆن دەبێت. هەر بۆیە دەبوایە هەندێک شتم بۆ ڕوون بکاتەوە و بێگومان ئەمە ئەو شتە بوو کە لە ناخی مندا هەیە و من زۆر جار هەوڵم داوە کە لەگەڵ ئەو
دا قسم قسەی لەگەڵدا بکەم، بەڵام لە هەمان کاتیشدا دەزانم کە هەمیشە دەبێت لێرەدا کار بکەم، هەوڵ بدەم بۆی کە مادە ئامانجەکانی خۆم بەدەست بێنم. و لە هەمان کاتیشدا بێگومان من کەسێکم کە شانازی بە خۆمەوە دەکەم و هەروەها شانازی بە کۆمەڵگاکەمەوە دەکەم. مەبەستان چی لە حەڵاڵ تەنیا یعنی هەر وێبسایتەکە یان چی تێدایە؟ The campaign is about showing هەڵمەتەکەمان بریتیە لە پیشاندانی کۆمەڵگایەک لە وڵاتێکی دیکەدا دەژیت کە ئەوان دەتوان خۆیان بنوێنەرایەتی خۆیان بکەن و لە هەمان کاتیشدا ڕەنگانەوەی خۆیان بێت. بۆ نمونە ئەوان دەتوان هاوڕەگەز بن و لە هەمان کاتیشدا من بەڕاستی دەرفەتی ئەوەم هەبووە کە لە ئەڵمانیادا بم، لە ئەڵمانیادا گەورە بم. و بێگومان شتێکە کە زۆرجار بەدەستی خۆت نییە، ویستی خۆت نییە کە هەڵی بژێری هەر بۆیە بەڕاستی ئەو هەڵمەتێککە دەستمان پێکرد هەڵمەتێکی گەورەیە. باسی کوردبوونی خۆت دەکەیت، باسی موسڵمان بوونی خۆت دەکەیت و زۆرجار ئاڵای کوردستانیشت پێ لە کەمپینەکان دە خەڵکێکی زۆر زۆریش بەشدار دەکات. بۆچی ئەوەندە پێت گرنگە باسی کوردبوونی خۆت و باسی موسڵمان بوونی خۆت زەخ بکەیەوە؟ بەڵێ، زۆرجار باس لەو بابەتە دەکەم و ژمارەیەکی زۆر خەڵکیش باوەڕ ناکەن و بێگومان ژمارەیەکی زۆر لە خەڵک لە کۆمەڵگای ئەڵمانیدا باوەڕ ناکەن کە من بۆن منە خاوەنی ئەو جۆرە باگراوەندم. بەڵام من هەمیشە جەختم لەسەرەوە کردوێتەوە کە ئەمە شتێکی زۆر زۆر ئاساییەوە، تاوەکو ئێستاش چەندین جار بە ئاماژم بەوە کردووە و تاوەکو ئێستاش خەڵکێکی زۆر لە کۆمەڵگەی کوردی لە کۆمەڵگەکان دیکەدا باوەڕ ناکەن کە من خاوەنی جۆرە وڵاتی نامەیەکی لەو جۆرەم و هەروەها ناسنامەیەکی لەو جۆرەم. بێگومان ئەمە شتێکە پەیوەندی بە بایۆلۆجییەوە هەیە و منێش دەڵێم کە شتێکی زۆر زۆر ئاساییە. فۆلۆوەری زۆرت لە تۆڕە کۆمەڵاتەکاندا بینیم زۆر کوردیش فۆلۆویان کردووی. ئەو کوردانی کە قسەت لەگەڵ دەکەن پەیامت بۆ دەنێرن ڕەخنەت لێ دەگرن، دەستخۆشیت لێ دەکەن، چی دەڵێن بۆ کارانی دیکەی؟ بەڵێ، بێگومان ژمارەیەکی زۆر فۆڵۆوەرم هەیە بەتایبەتی لە ئینستاگرام و من بەڕاستی خۆشەویستیەکی تایبەتم هەیە بۆ فۆڵۆوەرە و کوردەکان. و چونکە بەڕاستی ئەمە ئەوی کە باز دەکرێت لەبارەی کوردەکانەوە شتێکە ڕاست نییە و من هەمیشە جەخ لەسەرەوە دەکەمەوە کە کوردەکان بەڵێ کەسانێکن کە کۆمەڵگاکانی دیکە جیاوازیەکان قبول دەکەن و بێگومان ئەمە شتێکە کە جێگەی دەستخۆشی ئەوانە و من دەستخۆشیان لێ دەکەم. ئەڵمانیا دەبێت مافی بڵێن کەسانی وەکو ئێوەش وەکو هەموو کەسانی دیکە کە لێرە دەژین پارێزراو بێ بە پێی یاسا دەستور، لێرە سەختی هەیە بۆ ژیانی ئێوە؟ مافەکانتان سنووردار کراون؟ پرسیارەکەم ئەوەیە کە مافی ئەو ئەنەی کە تۆ دەتەوێت داکۆکیان لێ بکەی هاوڕەگەز خواز و بڵێن ئەوانی دیکە لێرە لە ئەڵمانیا پارێزراون یا هێشتا شت ماوە کە لێرەش بکرێ؟ مەبەستت لە کوردەکان لە ئەڵمانیا جەنەرڵی؟ Kurdish people or LGBT Kurdish people? You mean? LGBT in Germany, everyone. So, okay. Bale. The system is protecting your rights, or you think there is still. Yeah, many things have to be done. Pedwaya, ka hashta shti zor ma ka debet bukre. بەڵێ، بەشەوەیەکی گشتی لە ئەڵمانیا دەرفەتێکی ڕاستەقینە هەیە. بووە من دەزانم کە ژمارەیەکی زۆر لە کوردەکان هاتوونەتە ئەڵمانیا و بەشەوەیەکی ئازادانە دەژین، بەڵام لە هەمان کاتیشدا هەندێک لەو شوێنانی کە ژمارەیەکی زۆر لە تورکەکان دەژین ئەوان جۆرە نیگەرانیەکی دیکەیان هەیە. ئەوان بێگومان چەوسانەوە هەیە و لە هەمان کاتیشدا زۆرجار ڕەشیان لێ دەکرێت، دەکوژرێن و هەروەها دەچەوسێنرێنەوە. بەڵام ئەوی کە پەیوەندی بە منەوە هەیە، من کەسێکی تەواو ئازادم و بەتەواوەتیش پارێزگاریم لێ دەکرێت، پارێزراوم. زۆر سپاسەت دەکەم. گەلێک سپاس. کوین جیپسی کورد گەلمن بووی لە ستۆدیۆ.